هەموو کاتێکت باش، زۆر سوپاس. سحەت چۆنە؟ هەر بژی، زۆر مەمنون، سوپاست دەکەم. مونا خان ئەمن دوێنێ گوێم لەو ئەوەی ڕۆژنامەگەریەی تو بوو وەختت هەیە هەندە قسە. عەفوت جەنابت؟ من ناوم قادر نادرە لە وڵاتی سوید. قادر نادر؟ بەڵێ. اهلا وسهلا، سەرچاو کاک قادر، فەرموو برام. سوپاست دەکەم مونا خان، زۆر سوپاس. عەزیزی منی، سەرچاوی من. مونا خان من دوێنێ گوێم لەو گیان. کۆنگرە ڕۆژنامەگەریەی تو بوو هەندە پرسیارم هەیە وەڵا ئەگەر سوپاست دەکەم. مونا خان تو زۆر ڕەخنەت گرت لەوەی کە غەدرتان لێ دەکرێ وەنیە؟ غەدرەکەی لە چدا دەبینیەوە بەڕێزت؟ بەڵێ سەرەتا ئێمە کۆبنەوەکەی دوێنێ کۆبنەوەیەکی لە ئاستی چاوەڕوانکرا بوو کەوا کۆ سەرجەم حزب و لایەنە سیاسیەکانی تورکمان بەڵێ. ئامادە بوون و ڕەخنەکەی ئێمە ڕەخنەیەکی دەستکەوتەکانی پێکهاتەی تورکمانە ئەویش کۆتای کورسی کۆتای تورکمان لە پەرلەمانی کوردستان. ئێستا یاسایەکی بەرکارمان هەیە لە پەرلەمانی کوردستان و لە چوارچێوەی ئەو یاسایەدا پێکهاتەکان و حزبەکانی تری دەسەڵات و ئۆپۆزسیۆنیش بەشداری هەڵبژاردنی پەرلەمانی کوردستانیان کردووە. ئێمەش وەکو پێکهاتەکان سەرەڕای لە ڕووی ژمارەوە کەمینەینە لە ناو هەرێمی کوردستان و لە ئاستی عێراقیشدا و تا ئێستا هیچ سەرژمێریاریەک نەکراوە تاکو ئێمە بۆمان دەرئەنجامەکەی دەربچکەوە ڕێژەی دانیشتوانی پێکهاتەکەمان چەندە، ئایا ئێمە ئامادەینە کە کۆتای قبوڵ کەین یاخود نا. بۆ پاراستنی مافی پێکهاتەکەمان بە پێویست دەزانین کورسی کۆتا تەن بۆ ئەم خولەی پەرلەمانی کوردستان بمینێتەوە دواتر یاسایەک بە ڕێکەوتن، وەرگرتنی ڕاو بۆچوونی سەرجەم لایەنە سیاسییەکان و بە پێکهاتەکانیشەوە دەتوانین یاسایەکی تازە گەڵاڵە بکرێتن و لە بەرژەوەندی خەڵکی کوردستان پەسەند بکرێت. بەس مونا خان یەعنی لە هەموو دنیای مۆدێرن، لە هەموو دنیای مۆدێرن کە ئێوە بەشەکن لە دام و دەزگایەکی مۆدێرن و دیموکراتی، قەت شتی وام نەزانی یانی کۆتا مەسەلەن تورکمان، ئاسووری، مەسیحی بە ئیجبار مەسەلەن کورسیان هەبیتن مەسەلەن 500 ئاخە نا نا جەنابت لە حەدەسەکەی لە ناوەڕۆکدا دووربی بە ئیجبار نەبووە بە عەکسەوە بە سوپاسەوە سەرجەم حزب و لایەنە سیاسیەکانی کوردستان کە لە حوکمڕانی هەرێمی کوردستان دەکەن کە باوڕیان بە پێکەوە ژیانە باوڕیان بەوەیە کە سەرجەم مافی پێکهاتەی نەتەوەیی و ئاین و ئاینزانەکان پارێزراو بیتن و مافە ئەو مافەشیان بە پێکهاتەکان بە حەقی خۆیان زانیتیان. ئەزانم بەس مونا خان لایەنێک بەڵێ. هیچ لایەنێک بە ئیجباری چ ئێمە داوامان کردیە چ لایەنی پەیوەندیداریش بە زۆر هەوڵ دەداتن کە کۆتاکەی ئێمە لێمان بسەنێتن. ئەزانیم بەم پرسیارەکەم بگەیەنم مونا خان من نەمگوتیە وڵاتە چی وەکو تورکیا یان ئێران زەختی کرد یان پارتی زەختی کرد یان یەکێتی یعنی لە دنیای مۆدێرن ئەوە نییە انتخابات دەکرێت نەک لە بۆ نەتەوە بەس تخوا ئەگە پرسیارەکەم بگەێنم دوای ئەوە تو دیسان بە کەیف خۆت وەڵام سپاست دەکەم. باشە مەمنونم وەڵا و حەقەمان دەدێ مونا خان ئێمە مادام نوێنەری خەڵکین بێگومان. بە نوێنەرایەتی خەڵک کە خۆمان قبوڵ کردووە، بەڵێ. گلەییەکان و قسە باشەکان و خەراپەکانیشیان لەسەر سەری خۆمان دادەنێین، بەڵام بە مەرجێک لە چوارچێوەی یاسا بەرکارەکان بیتن، تۆمەت لە پاڵی ئێمە نەخرێتن. نا مەسەلە گفتوگۆ بکرێ بە ڕێزەوە، یانی تەشهیر نەکرێ، بەڵام ئەمە هەق خۆمان هەرچ پرسیارەک لێ بکەین وەنیە مونا خان؟ یانی ئەمن لە دنیای مۆدێرن نەمدیتیە ئەوە نەکەر بۆ نەتەوە و کەمە نەتەوەکان، بەڵکو بۆ ژنانیش ئا پێکهاتەکان ئا بارحال کێشەک لەوە نییە نەمدیتە لەو ئەوروپایی کە ئەمە دەبێت لاسایی ئەوروپا بکەینەوە نەک لاسایی وڵاتە دواکەوتوەکان بکەینەوە نیە ئەخر پێکەوە ژیان لێرە خۆ ئێستاکە پەناهەندە هەیە سەرۆک وەزیرانە وەنیە پەناهەندە هەیە پەر ئەو وەختە ئێمەش کۆتاکان ئەو وەختە جیا بوو، بەڵام ئێستا ئێمە هەرێمێکین لە وڵاتی عێراقدا و مافەکانیشمان بە یاسا ڕێکخراوە. ئێستا تۆ دەتەوێ پەیامەکەی تو پشتگیری ڕۆڵی پێکهاتەکانە یاخود ڕەخنەگرتنە لە نا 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 پێکهاتەکان؟ با ئەمن ئەو پرسیارەی لە جەنابت بکەمەوە. دەزانی با چییە؟ پرسیارێکی تریش بکەمەوە. بەڵێ. هیواخوازم جەنابت ببیە پارێ. پارێزەری پێکهاتەکان چونکە پێکهاتەکان بتەوێ نەتەوێ مافێکی ئەوتۆیان هەیە تەنها نوێنەرایەتی کردنە لە پەرلەمانی کوردستان. بۆچی تۆ لە پەیجەکانت و لە سایتەکانت و لەو لەگەر ئەو بەڕێزانە کە چاوپێکەوتن لەگەریان ئەنجام دەدەی دیفاع لە پێکهاتەکان بکەن بڵێن بەڵێ. ئەوانە حەقەکی مەشروع خۆیانە. دەزانین چیە وانیە؟ ئێستا مناخان ئەگەر لێم بگەڕێ حەق خۆم وازم هەندێک وەڵامت دەمەوە من قەزی من لەوەیە بەس تخوا قەز لەوەیە لە دەوڵەتانی بەس ئەمن وەکو کەسانی تر نیمە چ تەلەفۆنی دایدەخەم چ بێزاریشت دەکەم تا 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 سبەینێ لۆ خۆت حەز دەکەی پرسیار کەی ئێ پرسیار باشە وەڵا کەیفم پێ دێ کچەکی هەولێری وا جەری بیتن ئا، مونا خان سلام علیکم. بەڵێ. ئا، مونا خان ئەزانی چیە یەعنی ئینسان دەستە ناو ئینتخا حقوق ئەوە لە دەستور دەنووسرێ ماف دەدرێ ئیزاعە و تەلەڤزیۆنە و مەسەن وەکو لێرە لێرە ئەمە کورد خۆ 150 هەزار ئیزاعەی خۆی هەیە بە زمانی ڕسمی ئەوەی خۆی هەیە بەڵام ئەوە نییە بڵێ بڵێ مەسەن عێراقی یان فنلندی یان پۆلۆنی لێرە نسبەی پەناهندەیان زۆرە دەبی دوو کورسیان بدرێتێ ئەو شتانە نییە لە وڵاتی دیموکراتی بەڵام تەلەڤزیۆنەیە رادیۆ هەیە مزاهرەی بکات زدی ئەو حکومەتە چ دەکەی بکە ئەوە مافە بەس ماف نییە بسەپێندرێ مەسەلەن دەبی دوو کورسی لە بۆ تورکمان بی دوو کورسی لە بۆ ئەوە بی ئەگەر 200 دەنگ بینی مەسەلەن ئێستا ئەمە هەمومان دەزانین کوردستان 185 کوردە 115 نەتەوەکانی ترە کوردستان گە بێوێت دی وڵاتەکی دیموکراتی بی دەبی حقوقی هەموو نەتەوەکان بدا ئەوی لە ژێر دەسەڵاتێتی سیستەمەکی جوان ئەمە منتەهین بەس ئەوە مانای ئەوە نییە بە زۆرم لێ دەبی دوو کورسی لە بۆوان بی بەس تخوایە قەز دوو کورسی لۆ تورکمان بی دوو کورسی لۆ مەسیحی بی دوو کورسی لۆ بی ئەگەر چەندە نیجاهینە وە سەتا مەسەلەن 25 لە بۆ ژن بی نەک هەر لۆ ئەوە یەعنی ژن خۆی هەڵدەبژێری دەرچوو دەرچوو وەکی پیاوی دەرنەچوو دەبی پاشەکشە بکاتن ئەو شتانە بە زۆرەملێ دروستکردنە یعنی نەک بۆی بە غەڵەت تێنەگەی مەوزوعی من هەر ئەوە نییە بڵێ من وا دەبینم یعنی لە دنیای مۆدێرن وایە ئەوە نییە ئیجبار دەبی ژن 125 بی ئللا سەد دەنگی هینا دوو سەدی هینا دەبی بستە ژۆرێ یعنی لێرە ژن دەست بەڵێ. کاکە قادر نادر ئەگەر دەرفەت بدەیە خوشکی خۆت فەرموو. ئەوەی پرسیاری یەکەمت بە نسبەت بە زۆر کورسیەکان دابەش نەکراوە. یاسای هەڵبژاردنی پەرلەمانی کوردستانی لە ساڵی 1992 یەکەم یاسای هەڵبژاردن بە ژمارە یەک پەسەند کرا دواتر لە ئەزانم بەس هەست پێ ناکەی هەڵە بووە لە ئەساسەوە بەڵێ. خۆی دەبایە خۆی ئاخر لەبەر چی هەرێمی کوردستان و ئەو حزب و لایەنە سیاسیەکانی کوردستان بە تایبەتی ئەوانەی خاوەنی زۆرینەی کورسی بوون لە پەرلەمانی کوردستان و و لە حوکمڕانی بمانەوێ نەمانەوێ ئەوە بیرکردنی پێکەوە ژیانێکی تەواو بەرجەستەی کردووە، چونکە ئێمە ئیمڕۆ پێکهاتەکان لە ناو عێراقدا بە پێی دەستوور ئایا مافەکانمان پارێزراوە؟ بێگومان نەخێر. ئەو مافانەی لە هیچ وڵاتێکدا ئەوڕوپیدا هەبووە کە پێکهاتە بەشداری نەیتوانی بکاتن نوێنەری هەبیتن لە ئەنجومەنی نوێنەرانی عێراقدا بۆچی؟ لەبەرئەوەی پێکهاتەی تورکمان ڕێژەکەی لەو ئاستەدا نییە و ئەو ئەو جۆرە داهاتێکدا نییە کە بتوانیتن دەنگێکی زۆر لە ژمارەیەکی یەکجار گەورە بێتن هەتا بتوانیتن کورسی بەدەست بینیتن و ئەو کورسی کۆتایە بۆ پێکهاتەی نەتەوەیی لە هەرێمی کوردستان دانراوە ئەوە بە ڕێککەوتنی لایەنە سیاسییەکانی حوکم کە بەشداربووان لە حوکمڕانی هەرێمی کوردستان بە مەبەست لە هەموو لە دێرینی زەمانەوە پێشی دامەزراندنی پەرلەمانی کوردستان و پێشی هەرێمی کوردستان کە هەرێمەکمان هەبیتن ئەوە لە مێژووەوە ئەو ئەحزابانە باوڕیان و درکیان بەوەیان کردووە کەوا پێکهاتەکان ڕێزیان لێ بگیرێتن مەع لەگەڵ ئەوەشدا ئێمە ئێستا لە مافی خۆمان زیاتر داوامان نەکردیە. ئێمە وەکو پێکهاتەکان جەنابت موتابعی لە social media ئەیبینی بە هەموو شێوازێک پێنج کورسی کۆتای تورکمانی هەیە لەگەر چەند پۆستێکی دیاریکراو لە ناو حوکمڕانی هەرێمی کوردستان. ئێمە سەرەڕای هەبوونی و مراعات کردنی بارەدۆخی هەرێمی کوردستان و لەگەر عێراق و و لەگەر وڵاتەکانی ئیقلیمی و لەگەر وڵاتە زلهێزەکان کە سەرەرای. لە هەموو پرسەکاندا هەر جارێک گەمارۆ دەدرێتن، ئێمە ناچار بووین تەحەمولمان کرد، بەڵام پێکهاتەی تورکمانیش ئەگەر تەواو تەواو دەرفەت بۆی بڕەخسێتن کە بە هەموو شێوازێک لە دەسەڵاتەکان مشارەکەیەکی حەقیقی واتە ئەندامی هەبیتن لە دەستەی سەرۆکایەتی حکوومەت، ئەندامی هەبیتن لە دەستەی سەرۆکایەتی هەرێمی کوردستان و بتوانیتن چەندەها وەزارەت بەدەست بینیتن، وەزارەتی سیادییەکان، تاکو خزمەت بکاتن بە پێکهاتەکەی خۆی. یەکێک ئەگەر نەتوانی خزمەت بە پێکهاتەکەی خۆی پێشکەش بکاتن، ئێمەش ناچار دەبین لە هەڵبژاردن پەنا بۆ سیستەمی کۆتا دەبەین، چونکە بە سیستەمی کۆتا نالێم بە ژمارەیەکی کەم بە 100 200 ئەوە ئەوانەی کە بەو نەوعانە ئەو دەستەواژە یاخود ئەو تۆمەتبارانە دەکە ئەسڵ و ئەساسی نییە. هەیە ئەندام پەرلەمانیش لە لیستەکانی تر بە 3000 و بە 4000 کە باقی ئەقوایە کورسی بەدەست هێنایە، بەڵام ئایا کۆتا تا کۆتایی وەکو پێکهاتەی تورکمان، ئێمە وەکو پێکهاتەی تورکمان ئایا کۆتا تا کۆتایی سیاسی ژیانی سیاسیمان بە پێویست دەزانین بمینێتەوە؟ من وەکو شەخسی ڕەئی خۆم بۆچوونی خۆم منا قەهوەچی ئەگەر هاتوو پێکهاتەی تورکمان شەراکەتەکی حەقیقی و ڕاستەوخۆ بتوانێ خزمەت بە پێکهاتەکەی خۆی بکاتن و و بە شێوازێک کەوا لە حکوومەتی عێڕاقیش بە داهات و و بە ئیمتیازاتی مادی و مەعنەوی لۆ پێکهاتەکان بڕەخسێتن زۆر ئاساییە ئێمە خەڵکی ئەو وڵاتەینە و لە ناو هەولێردا ژیاینە و زۆرینەی دانیشتوانی ئەو ناسنامەمان لە پارێزگای هەولێرن بەڵام ئەوەی کە من دوێنێ لە کۆنگرەی ڕۆژنامەوانیدا باسم کرد و زیاتر جەخت لەوەم کرد کە لەگەر ئەوەدا نینە لەو کاتەدا کۆتا نەمینێتن واتە سڕینەوەی ناسنامەیەکی باشە بۆ سڕینەوەیە یانی ئەتوو هەڵبژاردن دەکرێ حزب هەیە لە هەموو دنیا جاریوە 50 کورسی دەینی جاریوە دوو کورسی دەینی یعنی ئەتوو دەگەڕێتەوە سەکار و چالاکی خزمەتی خۆت ئێوە 32 ساڵە مناغان لە کوردستان هەن ئەگە لەو 32 ساڵی خزمەتەکی خەڵکتان کردبی خەڵک دەنگتان پێدەدا خزمەتتان نەکردبی دەنگتان پێ نادا بەس ناکرێ هەموو جارێ فەرز بکرێ ئەوە یەک دوو من ئاخر نا ئەو قانونی کۆتایە ئەو ببوورە ببوورە ئەو قانونی کۆتا نەک لە کوردستانە لە عێراقیشەیە بۆی بە غەڵەت تێنەگەی وایە نا یعنی یعنی هەردووکە ئەوە شتێکی نادیموکراتیە ئەمە باز لە دیموکراسیەت دەکەین ئەوە نەوعێک لە اتفاقی سیاسی کو ئێستا لە عێراقیش اتفاقێکی سیاسی هەیە کورد و شیعە و سونە دەبی مشتە ئەوە بی سەرۆک کۆمار لۆ کورد بی ئەو شتانە لە پرۆسەی دیموکراتی نییە من باز لەو شتە دەکەم بەس مونا خان. ئێمەش وەکو هەرێمی کوردستان کاک قادر نادر ئێمەش وەکو هەرێمی کوردستان کەی خاوەنی دەستوری خۆمان بووین و لەناو دەستوردا مافەکانمان چەسپێنرا و لەناو دەستوردا مافی پێکهاتەکان بەس حقوقی باشتان هەیە یانی ئینسان مناخان یانی لە بۆم نییە ڕاستە کەم و کورتی هەیە ئەو کەم و کورتیە لۆ کوردی بەشەکانی کەشێ و لۆ لە بۆ مەش هەیە بەڵام بەڕازی بەڵام بەڵام بە ویژدان بڵێن ینی تورکمان ئیزاعەتی خۆتان هەیە تەلەڤزیۆنی خۆتان هەیە حزبی خۆتان هەیە. ئەوانەمان نییە خۆزگەم هەمان بیتم بەخوای باشە من 95 لە هەولێر بووم بەرەی تورکمانی کە تورکمانە تەلەڤزیۆنێکی هەبوو زدی ئەقلیمی کوردستانیش بوو بە نمونە زدی هەرێمیش بوون بەڵێ. عەفوکەی من وەکو جێگری سەرۆکی پارت چاکسازی تورکمان کە پرسیار لە من دەکەی ئایا کەناڵی ڕاگەیاندنی هەیە تورکمان؟ من دەڵێم نەخێر نیەتی. ئە بەس ڕێ ڕێتان لێ نەگیرا ئەگەر دروست بکەن بە نمونە. ئاخر تۆ بە چی ئەتوانی بیکەی دەبی ئەتوو تۆ داهاتەکت هەبی ئێمە لە 2014 وە لەلایەن حکوومەتی عێڕاقەوە کە بودجە بڕدراوە بە هەموو شێوازێک ئەو بودجەیە کە نەما و ئێستاکە جەنابت لەسەر هەموو بابەتەکان لە نێزیکەوە زانیاریت بۆ دێتن کە ئەو لە ناو ڕاستی مانگی دەی نە تەواو دەبیتن بۆ مانگی یازدەین جارێ مووچەی مانگی هەشتمان پێ نەدراوە لەبەر ئەوەی چونکە بودجە نەهاتیە هیچ شتێک نەما هەرێمی کوردستان پابەند نەبیتن بەو ڕێککەوتنەی لەگەر حکوومەتی فیدراڵی عێراق کە کردوویەتی بە هەموو شێوازێک ئەوانەی کە دەستەواژەیان بەکار دەهێنە دەیانگوت هەموو داهاتەکان ڕادەستی بەغا بکەن لۆ ئەوەی تەواو تەواو مووچەکانتان دابین دەکرێ و مووچەی سی ڕۆژی خۆتان وەردەگرن و هەموویان کردیانە جەژن وەیان زانی هەموو ڕۆژێ گۆشت و مریشک و شۆربە ترشی دەخۆنەوە وەکو کوردەواری خۆمان بەڵام شتوان نیە برا ئازیزم ئەوە فەرموو هەموو داهاتەکانیشمان و. بە داهاتە نەوتی و نانەوتیەکان و بە نا نا هەمووش تەسلیم نەکرا ئەمە منا خان دەزانین چیە من نامەوێ زۆر بچمە ناو ئەو وردەکاریە بەڵام هەمووش تەسلیم نەکرا نا نا ئەزانی چیە من دەمەوێ ئەزانم ئەگە نا نەوتی ئەنزالە تەسلیم نەکرایە ئەوە تەقدیرات هەیە 10 میلیۆن بەرمیل نەوت لەو ماوانە ئاودی کرا لەو لەو هەشت نۆ مانگەی داخ داخ داهاتەکەی لە بۆ کەس دیار نییە. داهاتی هەرێمی کوردستان و شایستە داراییەکان ئەوانە بە تەواوەتی ڕادەست کراوە. مونا خانە دوو پێکهاتەی تورکمانیش تخوایە قەوس. 2014 تا لە 2014 یەک بڕە بودجەیەک بۆ حزبە تورکمانییەکان نەهاتووە، ئەوەی بودجەتان نییە لە پارتی؟ بەس عەفوم کەی ئەوەی با ئەو پەیامەی خۆی وەکو خۆی بگەینم. بەڵێ. لەوانەیە جەنابت زۆر متەبع بووی کە فەیسبووکی من لای جەنابیشت هەیە. بەڵێ. متابعەت کردبی لەو ماوەی ئێمە چەندەها چالاکیمان ئەنجام داوە لە داهاتی خۆمان ئەو چاڵاکیانە ئەی بەس هەر ئەنگۆ نینە زۆربەی حزبەکان وانە یعنی ئەمە لە هەولێر بووین بەخوا بەس فەلافلمان دەخوا خۆ حزبێکی کوردیش بووین لێش لێشمان دەدرا و خەبات خەلکیشمان لێ تیرۆر دەکرا خۆ حزباتی ئەوە نییە لە سەفقەی پارەت بێ بێ. کاکە قادر نادر لە هەرێمی کوردستان هەر کەسێک ناڵێم بە هەموو شێوازێک کەم و کوری نیە هیچ وڵاتێک نیە کەم و کوری نەبێ بەڵام وەڵی و بیلا وەتیلا من وەکو شەخسەکی لە پێکهاتەی تورکمان کە خەڵکی هەولێری ڕەسەن لە بنەماڵەی عەبۆ قاوەچی و لە ڕووی دەتناسم سیاسی و بەڵێ. جێگری سەرۆکی پارتی چاکسازی تورکمانم دڵنیابە دڵنیابە ئەوەی لە هەرێمی کوردستان ئەو ئەمن و ئاسایش و ئیستقراریەت و پاراستنی ماف و مولک و هاوڵاتیان هەیە تەحەدا دەکەم لە هیچ وڵاتێکدا بەو شێوازە بەس مونا خان فەترەی بەعسیش ئازاین چیە ئەتوو لە فەترەی بەعسیش ئەمن و ئاسایش هەبوو بەڵام ئازادی نەبوو لە 2011 موچە بەس تخوایە قەوس تخوا. لە ئەوروپا دەژی لەگەر هەرێمی کوردستان بیر و بۆچوونی ئەی چۆن چۆن ناکرێ مونا خان جیاوازە با من خزمەتی برای خۆم بکەم ئازادی ئەوە نییە فەوزا دروست کردن ئازادی ئەوە نییە تێکدانی وڵات ئازادی ئەوە نییە دروستکردنی پشێوی لە ناو خەڵکی کوردستاندا ئازادی ئەوە نییە دەست بردن بۆ بارەگەکانی موئەسەساتی حکومەت بە سوتاندن و بە ئێ بەس بەس پارتیش دەچێتە قالبی ئیجرامی یعنی جەنابت لە ئەوروپا قبوڵ دەکرێتن یەکێک لە ناو ئەگەری خۆپیشاندانەکاندا بارەگای حزبەکان بسوتێندرێتن و تەعەدا لە نا نا ئەوە شتەکی خراپە بەس پارتیم داهێنەنی ئەوە بوو لە 2005 یەکەم جار ئەو بارەگا یەکگرتووی سوستان چەندین جار لە هەولێرێ ئەو بارەگایانە ئەو سوستانی ئەگەر بگەڕێینەوە مێژوو هیچ کاتێک ناتوانین دەستکەوتەکانمان بپارێزین. ئا بەس مونا خان بەخوا با پرسیاری ئازادی دەکەی من لە ڕووی قانونیەوە قسە لەگەڵ ئێ باشە ئازادی ئەوە نییە دەزانی نا نا دەزانی چییە ئێستا ئەمە لێرە پۆلیس مزاهرەمان کردیە زدی حکوومەتی سوئدی ئەمن 2002 هاتمە ئێرە کە مزاهر پۆلیس حمایەشی کردین فەوزا ئەوەیە بچی بار شت بسوستێنی بەس بەدە و چ دەڵێ تو ئازادی ئازادی 2003 12 سەلامەت بی ئێستە وەرە بزانە هەوە هەرێمێ کوردستانە. ئێ خۆ دنیای گلوبال هەموو هەمووی لە کامیرەی دەبینین پاڤیلۆ بلا تەژبی وەکو بەهەشتی لێ هاتووە برا لایەک وەکو بانەوە لە ڕووی لە ڕووی ئامن و ئاسایشەوە نانا مونا خان ئەمە ئاگامان لێیە زە دنیا دنیای کۆن نییە لە سۆشیال دەگوزەرێتم باوەڕ مەکە ڕاکێشانی سەرنج و عەتفی بەشێک لە خەڵکی سۆشیال میدیا و مونا خان ئەتوو لە هەولێرێ باشە یەک پرسیار. بەدەستهێنانی دەنگی ناڕەزا لە هەڵبژاردەکانی پەرلەمانی کوردستان نوقتە ڕاستە سەتر. ئا بەس مونا خان زانی چیە خەڵکی هەولێرێ تا ئێستا دەتۆ ببینە ئەوە هەزارەمین جارە خەڵک لە سلێمانی لە بۆ هەیە مزاهرە بکا مان بگری بایکۆت بکا لە هەولێر نییە ئەو شتان. ناکرێ ناکرێ لەبەر ئەوەی باوەریان بە مەدەنیەت هەیە و باوەریان بە بابە تۆ بڵێی 100 کەس نەبی لەو مووچە خۆر 50 معاشی لێ حکومەتەکەی هەرێمی کوردستان کەمتەرخەم نەبووە ئەوەی لاسۆی هەیە دەیکا کە خۆپیشاندان ناکرێ بە خۆ ناچین خەڵکی لەناو تۆ پێت وایە مناخان مناخان ئەتو لە ناو خەڵکی هەولێرەی تۆ پێت وانە لە چاردەوروبەری هەر ماڵەکانی خۆتان چەند کەس بێ مووچەیە ناڕازیە بەڵام ناتوانانی بێستە سەجادەی لەبەر ئەوەی دەیانگرن یعنی منطقە لە کات و ساتی خۆی بداتەوە ئەو ڕۆژ چونکە سەرۆکی حکوومەت ئەگەر لە کاتی کردنەوەی ئەو قوتابخانەیە کە ئەگەر بینیت بی لە سۆشیال میدیا جەنابیشیان دووپاتی کرد و. و سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستانیش لە کۆنگرەکەی بە خۆشحاڵیەوە دەربڕی وتی ئێمەش دەمانەوێ مووچە لە کات و ساتی خۆیدا بدرێتن، سەرۆکی هەرێمی کوردستانیش هەمان هەڵوێستی ئاخر ئەوە هەیە. هەموو قسەیە حیزبە قسە سیاسیە خۆ کوردستانیەکان سەدام پێویستە بۆ ئۆپۆزیسیۆن و دەسەڵات و بە پۆپۆلیستەکانەوە، بەڵام دەرئەنجامەکە کاک قادر نادر دەلێ ئەگەر ئەگەر کرم لە خۆی نەبی دار 1000 ساڵ دەژی. ئێمە موشکیلەکەمان لە ناو خۆماندایە. ئێمە بە سۆشیال میدیا خەڵکی هەڵدەخەڵەتێنین. ئێمە لە سۆشیال میدیا مونا خان هاوارمان با دەکرد پرسیارەکت لێ ئەو بکەم منتەهین لەو ئەو جوملانە. حکومەتە با ئەو شتانەی هەمووی ڕادەستی بەغا بکاتن بزانە بە حەیاتی خۆی موچە خۆران بەبێ موچە دەمینێ. ئێ دەفەرموو هەر ئەو بەڕێزانەی ئێستا لە ناو سۆشیال میدیای خۆی بە پۆپۆلیستانە بە هەموو شێوازێک هاوار دەکەن دەڵێ وەڵا نابێ حکوومەت مووچە نەنێرێتن. ئێ کاکە ئەوە بالەک و دوو هەوا نییە. باشە سیاسەت بە مونا کەیفی خان دوو پرسیارەک سیاسەت ناکرێ. پرسیارەک. سیاسەت لەسەر بنەمایەکی دیموکراسیەت و بە ڕوون و بە شەفافیەت و بە مەبدەئی دەکرێتن. فەرموو حەزەتم. ئا مونا خان ئەتوو وەکو پارتی جا. قسە دەکەی بەس تخوا بە بەخوای پرسیا ئێرە یەک دەقە یەک دەقە نا نا هەر ئەتومەتە زۆر لە تووە زۆر ئاراستەی توو دەکرێ. بەخوای برا. ئەخر نا نا تخوا با ئەو قسە تخوا ئەو قسانەی ئەتوو دەیکەی بڕ. کاک قادر نادری بڕوا بکە برا ئازیزی منی خۆزگەم بێ سپاس. هەولێر ڕۆژێک خزمەتشت دەکەین و داوەتت مەمنون دەکەین و سپاس شتێک دەکەم. دەکەین. ئێ بەڵێ. بەڵام ئەوە ئەوە نییە بلێ ئەمن وەکو پارتیانە قسە بکەم ئێ بەس ئەوە ئەو لەناو قسانە قسەی پارتیەکانە بەڕازی پێت نا باشە ئەم پرسیارێک شکە لێ بکەم مونا خان ئەتوو چ چ خلافت هەیە لەگە پارتی؟ دەکەم بڵێم ئەوجارە دەلێی مونا خان وەکو ئۆپۆزیسیۆن قسەکەی. نا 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 ئەمن با ئەو پرسیارە لێ بکەم مونا خان. هەرێمەکەمان دەڵێ وەکو ئۆپۆزیسیۆن کاکە من شتە ڕاستیەکان چۆن دەیبینم باشە لای باش. من دوو شت گرنگە کاک قادر با ئەمن خزمەت بکەم دوو شت لای من گرنگە یەک پاراستنی قەوارەی سیاسی هەرێمی کوردستان بەڵێ ئەوە هێڵی سوورە بەڵێ. دوو کۆتای کورسی کۆتاکان بە پێکهاتەکان و تورکمان و کلدان سریان ئاشوری و ئەرمەن لای من هێڵی سوورە ئەوانە بە هیچ شێوازێک دەستکاری کردنی واتە پێشلکردنی بنەمای دیموکراسیەت و مافی خەڵکی باشە مونا خان بڕوا بکە لە سۆسیال میدیا زۆر باسی دەکرێ بەس تخوا لێم گەڕەوە پرسیارەکەی تەواو کەم کە ئەتوو ئەها دە باشە ئێدە باشە مەمنونتی تۆ لەو 20 ساڵەی کە وەکو کادیرێکی پارتی حساب یەکێک لەوانەی کە خەڵک مەسەن ئەوەیە لە ئێوە ڕۆژێک لە ڕۆژان نەماندیتە لەسەر یەک هەڵوێستان جیابی لە چاو پارتی باشەنگۆ حزبێک بەس تخوا ئەتو حزبەکی جیای ئەتو حزبەکی جیای یان پارتین بەڵێ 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 بۆ نمونە وەکو چ؟ چ جیا باشە ئەتوو مەسەرەن گەنجێکی وەکو سەردەشت عوسمانی ناو هەولێری تیرۆر دەکرێ ئیدانەت کرد ئەو هەموو خەڵکە دەگیرێ ئێستا زیندانیانی بادینان هەبوو مناخان ئەتوو وەکو کەسێکی مۆدێرن چت کرد لەسەر زیندانیانی بادینان ئەتوو چ دەکەی کە خەڵک لە هەولێرێ دوو پرسیارت کرد بەڵێ. ئەو پرسیارانەی وڵامی برای خۆم بدەمەوە. لەسەر مافی مرۆڤ و ئازادی بیر و ڕا چ دەکەی لە بەرامبەر پارتی؟ لە خزمەتم. بەڵێ. بە نسبەت ئەوەی کە جەنابت باس دەکەی لەسەر زەردەشت عوسمان بیتن یاخود ئەو زیندانیانە بەڵێ. هەر کەسێک ئەگەر بە پێی یاسا بەرکارەکان هەڵسوکەوت بکاتن هەر کەسێک نەک ئەمن قیاسی دەکەم لەگەر ئەوان بە شێوەیەکی گشتی من هەڵسەنگاندنی خۆمە لە ناو هەرێمی کوردستان هەر کەسێک بە پێی یاسا بەرکارەکان هەڵسوکەوتی خۆی ئەنجام بداتن و و بەو شێوازەیەکی سادانە کاری خۆی و ژیانی خۆی بباتە سەر هیچ کەسێک بۆی نیە تەعەدا بکاتن چ لە خەڵک تەعەدا دەکەن پێت وایە سەردەشت عوسمان ئەو نووسینانە ئی هەندێ بوو تیرۆر بکرێ؟ ئەو کەیسانە ئەو کەیسانە لە هەر وڵاتێکدا دادگا هەیە دادگا دەسەڵاتێکی بێ فراوان هەیتی بە کەیف خۆی سوڵتە تەقدیری للحاکم کەواتە سوڵتە تەقدیریە للحاکم دادگا و دادوەر خۆیان بریار دەدەن ئایا ئەمە تاوانبارە ئەمە تاوانبار نیە بەس تاوانبارە بە پێی یاساکان و بە پێی مادەکان و بە پێی بڕگەکان سزا دەدرێتن تاوانبارش نەبیتن بە ئیفرازی شەرتی دەردێتن و تەواو بەس هیچ مشکلەی منا ناکەن. خان منا خان ئەمن لەو بوارە ئیشم کردیە 32 ساڵە چاودێری دەکەم لە هەولێرەوە لۆ ئێرە. تەمەنت چەندە لەسەر خێرا کاک قادر نادر؟ هات 55 ساڵم منا خان تازە ماشاءاللە لێ بیتن ماشاءاللە تەمەن درێژ بی ان شاء الله. سپاس دەکەم منا خان ئەمن لە یەک ڕێکخراوی یەک ڕێکخراوی بیانیم نەدیتیە. ڕێکخراوەکەی جەنابت ناوی چیە؟ ئەمە لە ماوەک لە چاک بووم دا لە عەڤدەی شوباتم بەس ئێستا وەک کادیرێکی چالاکوانی بواری مافی مرۆڤ و خەڵکێکی ئۆپۆزسیۆنی دەسەڵاتین قسە دەکەم مناخان. سایت و page ت هەیە بەس ئەوەی خۆتە یان سایتەکان ترشت هەیە؟ نا نا من زۆرم هەیە خوا پارتی بگری پێ شەش page ی پێ دروست کردینە ئەوەی قەپات دەکەین ئەوەمان دەبی بکەینەوە بە هەر حاڵ بان. خۆ لەناو سایتەکانی خۆشت هەڕەشە لەمە ناکەیەوە نا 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 تەشهیرمان پێ بکەی. نا نا مونا خان ئەمن دژی تەشیرم دژی جوێندانی خەڵکم بەرامبەر نا نا ئەوە ئەوە ئەمە نا نا دڵنیابە لەوە قەت ئەمن بۆ خۆم دژی ئەو خەڵکە ئۆپۆزسیۆنەشم کە جوێن دەدا ئێمە دەبێت دیالۆگ بکەین ئێمە دەبێت ئەو پەڕی ڕەخنە بگرین لەیەکەوە بە ئاشکرا بەڵام قەت لەگە تەشیر نیم ئەسڵا ئەمەم قوربانی تەشیرین مونا خان بەس پرسیارەکەی مە لەوەدایە یانی یەک ڕێکخراوی دنیایە یەک ڕێکخراوی دنیایە کە معتەبەرن وەکو ئەمنستی هیومەن ڕایت وۆچ ئەو هەموو کۆنگرسی دنیا یەکێتی ئەوروپا ڕۆژێک نەیگۆتی ئەو مەحکەمانەی کوردستان عەدالەتی تێدا هەیە بە سەدان ڕاپۆرت زدی ئەو حکومەتێ تۆ باسی دادگا دەکەی لە ناو کوردستان حاکمە لە ڕێکخراوی جیهانی کەسەک شەهادەی نەدایە حتا نێچیرڤان بارزانی سەرۆکی هەرێمە لە ئاخر خیتابی دەرێت عەدال دەرێت دادگاکان دەبی سەربەخۆ بن تۆ چۆن باز لەوە دەکەی دەڵێ دادگا هەیە ئەوەیە ئەمە پێمان وایە یعنی نەکەر ئەمە پێمانە هەموو دنیا دەرێتن لە کوردستان دەڵێم کا قادر دەڵێم دادگا دادگا دەبی. ئاخر ئەوانە جیران تیرۆر ئێستا ئێستا مناخان سەد کەس لۆ دەژمێرم تیرۆر کرایە لە کوردستان لە هەردوو دەڤەر یەک بکوژی ئەوانە نەدرایەتە دادگا. زۆر تێکەڵ کێش کرا بابەتەکە ئێستا بابەتەکەی پێکهاتەکانە. ئاخر ئەو ڕەخنەیە لە تو هەیە ئەو ڕەخنە یا بابەتەکە پەیوەندی بە عێراق و هەرێمی کوردستانە یا بابەتەکە پەیوەندی بە ئیجبارکردنی کورسی کۆتایە. ئێستا تو بەم گۆتە تا سبەینێ هەڵبژێرە تاکە منیش خۆم وڵامی پرسیارەکات بدەمەوە. دوو شت هەیە منە. زانیاریتت بە هەڵە تێنەگەی پاش 20 دەقەی دی مقابلەم هەیە بەڵێ تەلەفزیۆن دەبی ئەمن خۆم ئامادەکاری بکەم ئەوجا بۆیە دە دەقەش کە دە دەق ئەزانین چیە منا خان ئەموو ڕۆژ ناگیرێی ئەوە یەک دووش دەزانین چیە مادام هەر کە ڕەقەمی من دیارە هەر کاتێک تەلەفۆن بکەی بەسەر هەردوو چاوم. باشە سوپاس دەکەم بەس زانین چیە ئەو ڕەخنەیە زۆرە لە تو ئەمن هاتیم لە بۆ گفتوگۆمان کرد تەواو خۆ سەد پرسیار ناکەم لەسەر تو ڕێی خۆت دامژڕێ دوو لەسەر مونا لەسەر بەڕێ لەسەر هیوادارم record شت کردبی. نا نا record ە تەمەشاش بکەم ئەگە خەڵە لەبی دووبارەی دەکەین. بنێرە بزانم چەند لایک و comment یش هەتا وەردەگیرێ. نا نا کێشە نییە کێشەوەی ئەمە گفتوگۆ بکەین لەگەیەک مونا خان ئەو ڕەخنەیە زۆر لە تو دەگیرێ کە ئەتوو کادیرێکی پارتی نەوەک نەوەک بەڵێ. بە برایەتیمان ئەو ڕەخنەیە هیچ ئەسڵ و ئەساسی نییە هیچ. ئاخر چ جیاوازیت هەیە لەگە پارتی با ئەو نەڕوخێ چ شتەکت کردیە ئەتوو ڕا جیاواز بی هەڵوێستەکت هەبی. پارێزەری پارتی نیمە حەتە بلێم چ جیاوازی. وەڵایی باوەڕم بەوەیە بەڵێ کۆتاکان وەکو خۆی بمینێت بە نسبەت پێکهاتەکان. دوو، باوەڕم بەوە هەیە کەوا قەوارەی سیاسی هەرێمی کوردستان پارێزراو، ئایا توش لەگەڵ ئەوە نی؟ بابە ئەمە لەگەڵدان بەس لەگە میتۆدی پاراستن نین. قەوارەی سیاسی هەرێمی کوردستان پارێزراو بی برا؟ نا نا ئا بەس نەک ببتە سیستە. وڵاتەکەمان هەمیشە گەشاوە بیتن. منا. لەگەڵ ئەوەدا نی کەوا وڵاتەکەمان زیاتر پێشکەوتوو بی؟ منا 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 خان ئەمە لەو ئەوروپای خەبات دەکەین لۆ چ دەکەین؟ خۆ لە بۆی نیشتیمانمان جوان بی بەس ئا بەس. ئەمن ئەوە جارە با پێت بڵێم. ئەرێ کاک قادر ئاخێرە وەکو پارتێک ئەتوش بیر دەکەی برا. نا نا ئەوە نییە نێ بەس ئەخر میتۆد جیا ئەمە زدی ئەوەین سیستەم بنەماڵەیی بی ئەمە زدی ئەوەین دادگا و قەشمەری پێ ئێ چییە بابە لەو لای پاڤێل و تا پاڤ نا نا وەڵا ئینگۆش بنەماڵەیە مونا خان ئەو ئەڵێ ژن و مێرد سەرپەرشتیارن ئێ خۆ بۆ بۆ یعنی ئەتوو دیموک باوەی باوەی ڕوونکەمەوە بەڵێ. ئەمن پێشی هاوسەرگیری لەگەڵ عەبدولقادر بازرگان بکەم بەڵێ. لە ڕاستیدا من حزبێکی سەربەخۆم هەبوو بەڵێ. بە ناوی گردبوونەوەی بێلایەنی تورکمان خۆ ئەوەش حەقە ها خۆ وایە وایە نا نا وایە. نا حزبەکەی منیش لە ئاو لە ئاستی ناوچە دابڕاوەکانی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان بوو. بەڵێ وایە؟ بەڵێ. ئەو کاتە کە بریارمان دا و قسمەتی کرد خوا کە هاوسەرگیریمان کرد بەڵێ. خەڵک ئەو جارە دەست بە رەخنەی گرت نابیتن لە یەک ماڵ دوو حزب هەبی باشە چ بکەین وەڵا دەبی یەک حزبتان هەبیت یان ئەتۆ حزبەکەت هەڵوەشێنەوە یان بەڵێ. عەبدولقادر بازرگان کاک گوتم ئەمن ئامادەمە حزبەکەی خۆم ناوەکەی یانی قوربانیت دا ئەتوو قوربانیت دا. ئەیدەمە. وەنیە قوربانیماندا لە پێناوی خزمەتکردنی خەڵکەکەی خۆمان. بەڵێ. حزبەکەی خۆمان دامانە بە برادەرەک بە ناوی گردبوونەوەی بێلایەنی تورکمان، ئێستا پوویتە پارتی گەشەپێدانی تورکمان، ناوەکەی گۆڕا، درا بە کاک محەمەد کە کاتی خۆی ئەندامی مەکتەبی سیاسی عەبدولقادر بازرگان بوو، دواتریش منیش بەندە بەشداری کۆنگرەمان کرد و جەنابیان بە سەرۆک هەڵبژێردرا و لە ئاستی عێراقیشدا و ئاستی هەرێمی کوردستانیشدا مۆڵەتمان هەیە و لە کۆنگرە دەرچووین. یەعنی ئەوە حەقەکی مەشروعە ئەوە لۆ بنەماڵەیە برا. نازانم ئاخر بەهەرحاڵ مونا خان دواین پرسیارم لێ بکەم. ئەمن باس دەکەم لۆ جەنابت. نا ئاخر ئەزانی جە بە حوکمی سەرۆک و جێگر هەر بە خۆتانن لە هەموو. بەخوای وابزانم کاک قادر نادر ئەوە یەکەم کەسە لەگەری قسە بکەی زۆر ماندی بی وەنیە؟ نا وەڵا ماندی لۆ دەبم ما تو بە خۆت دەڵێی مەوعیدم هەیە. مونا خان دواین شت چ مڵک و ماڵەکت هەیە؟ چکۆ من کۆمەڵێک شتیان بە من گوتووە هەرچەندە نەم. خوا جارێ ئەتوو پێم بڵێ پێت دەلێم ڕاستە یان نا چونکە من کەسەکی زۆر بە ڕاشکاوانە قسە دەکەم ئەمر کە. نا نا لە وتیان لە گەڕەکەی خۆتان دوو خانیتان هەیە لە شەقلاوەی هەتانە یەکێک گەڕەکی خۆمان کێ دەرمەبەستە؟ وازام ڕووناکی دەژین وە نیە لە ڕووناکی بوون نا ماڵی واللە بەداخەوە زانیارەکە هەڵەوە لە نا ئیسکانی ئا ئا یا ئێ باشە لە خۆن هەشتایەکانەوە لە هەشت لە پەنجایەکانەوە ئێمە لە پێشتر لە قەڵای بووین بەڵێ. دایکم و بایکم داکم بە ڕەحمەت بیتن لەگەر مردوو هەموو لایەک بەڵێ ئەو وەختە کۆچ. ئێمە لە قەڵا بوو لەدایک بووە دایکشم باوکشم بەڵێ. هاوسەرەکەشم هەر لە قەڵا لەدایک بووە بەڵێ لەگەڵ تەمەن ئەوەشدا درێژ بن بەڵێ. سەلامەت لەگەر ئێوەش دواتریش هاتوینە ناو شارەکانی هەرێمی کوردستان یەک لە شارەکان لە هەولێر بووینە و لە هەولێریش لە ئیسکان بووینە و بەڵێ. بەخوا بە زیاد بی بە کار و خزمەت و خەبات و خۆم و هاوسەرەکەم خانیەکمان هەیە لە ئیسکان لە بەڵێ. تەنیشت ماڵی باوکم. یەعنی شەقڵاوە نیتان؟ لە شەقڵاوەی لەو ئاخیرەی لۆ سیاحەتی خۆمان خانوێکی بچکۆلەمان کڕی ئەویش بە بە ئەوەی خۆمان و بە داهاتی خۆمانە و بەڵێ دەتوانی ئەی بچی لەو بۆ شوقانەی خۆتان. ناز نازام سیتیەکان وتیان لەوێش یەک دوو شوقەتان هەیە. بەخوای برا گەر یەک دوو شوقەیە بڕۆ بەناوی من بیفرۆشە و بدە بە مناڵەکانی ئەو هەژار ئەوانەی کە پێویستیان. یەعنی ئێستا تو بەس خانێکتان لە ئیسکان هەیە و خانێکتان لە شەقلاوە هەیە هیچ تر مڵک و ماڵتان نییە؟ نەخێر نەخێر هیچمان نییە و تەنها ئەوەندەمان هەیە و لە ئیسکان بە ناوی بەندەیە ئی شەقڵاوەش بە ناوی هاوسەرەکەمە و یەعنی لەوەی زیاتر ئەلەوەی هیچمان نییە. تۆڵەی حزبەکەت کردتەوە کە حەلت کردیە وەنیە؟ نەوەڵڵا برا ئەوە هەر بەخۆی خەڵکی هەولێر وایە تەبیعەت لایان ئاساییە ملک بە ناوی کێ بیتن چکە مهم ژیانەیە وایە. ژیانەکەش بردنە سەرە و ئینشاڵڵا هەموو لایەکیش هەر لە خۆشی و شادیدا دەبی. باشە مناخە ئەم کاتت ناگرم خۆشحاڵ بووم نامەوێ مادەم من مەوعیدت زۆر هەیە خۆشحاڵ پرسیارە بووم بم زۆر خۆشحاڵ بووم سوپاست دەکەم سەرچاو ڕەسە. هیوادارم ئەو تۆمەتانە لە پاڵ ئێمەدا بە هەموو شێوازێکی ناحەقی و بە نا بەڕاستی بە بێ بنەما کە ئەو تۆمەتانە دەخەنە پاڵ ئێمە هیچ ئەسڵ و ئەساسی نییە من ئێستاش دە جاریش دووبارە دەکەمەوە کورسی کۆتاکان بۆ پێکهاتەکان گرنگە بەڵێ. و بە پێویست دەزانم و ئەو دەستکەوتانەی لە هەرێمی کوردستان بۆ ئەوەی پارێزراو بمینێتن هەرچی ئەگەرەک بێ من ئامادەمە بۆ بەرژەوەندی باڵای خەڵکی کوردستان. دەزانی ئەو شتانە مونا خان گفتوگۆ دەکرێ ئەتوو ڕەئیەکت هەیە ڕەنگبی ئەمە بۆ خۆم لەگەڵ ئەوە داما چکۆ ئەمە لێرە پەناهەندەین وەزیرمان هەیە سەرۆک وەزیران هەیە دەیان پەرلەمانتار هەیە ئیتر بۆ منیش بینیمە سویدم بینیوە ئا ئا هاتوومە یعنی لە لە ئەوروپ بەڵێ. 2017 بۆ هاتین 16. بەڵێ بەڵێ ئەجا قەزی من لەوێ ئەوە مافە یانی لە هەموو کوردستانی گەورە سەتا پازدەی نەتەوەکانی کە تێدا دەژی مافەکی ڕەوای خۆیانە بەس لەگەڵ ئەوە نین بسەپێ بڵێ کاکە دەبی دوو کورسی لە ئەوە بی ئەوە انتخابات حتا لە بۆ ژنان ها نەک بەوەی بە غەڵەت تێنەگەی یعنی دەبی ئاخر ئەو دەستورانە ئەوە ئەوە شتەکی خێڵەکیانەیە ئەوە شتەکە بە زۆرم لێ هەتا ئی کوردیش لە عێراق ئەوە دەبی انتخابات دەکرێت چەند کورسی تینا چێ ئازا بوو چێ خزمەتی کرد لێرەش وایە لە بە هەندێ دەبینی خەڵک هەیە پەناهەندەیە دەگاتە وەزیری دەگاتە وەنیە سەرۆ یاین دەگاتە هەموو ئاستەکان لێرەوە ئۆباما ڕەشە سەرۆکی وڵاتەکە وەنیە ئی سەرۆک وەزیرانی بەریتانیا یعنی ئەوە دەگەڕێتەوە سە قودرەتی ئینسانەکە نەوەک بڵێ ئەها پەناهەندە خۆ ئینشاءاللە بە پشتیوانی خوا و بە پشتیوانی خەڵکی کوردستان و ئێوەش هاوکار بن و لۆ وەڵام بەس بە هیوام ئەزانی چییە وڵاتەکەمان بەڵێ. شتە باشەکان بڵاو کەنەوە ئەو شتانە کە لە بەرژەوەندی خەڵکی کوردستانە زیاتر لەسەری. گفتوگۆ بکەن و ڕاو بۆچوونی دیدی ئێ ئەوە بەشەکە لەو جەدەلەی گفتوگۆ دەکرێ. ئەمن. بەڵام تەنها لایەنی ڕەخنەگرەکان بە هەند وەرنەگیرێتن ئەو وەختە ئیشاڵە بێگومان وڵاتەکەمان پێش دەکەوێت. نا نا مونا خان ئەمن دەست خۆشی لێکەم کە ئەنگۆ وەکو بەشەک لە تورکمان لە مەسیحیکان دان بەوە دادەنێن کە کوردستان نیشتیمانە هەن وەکو بەرەی تورکمانی دژی قەوارەی هەرێمن بەنمونە دژی کوردستانن کە کە دان پێدانانێن ئەوە شتەکی پۆزەتیفە دەست خۆشی بەس لەگەڵ ئەوەش بەهی بەرەی تورکمانی ناتوانم من بە ناوی بەرەی نا نا من بۆ خۆمەوە ڕێی قادرە نەک ڕێی تو ئەوە ڕێی قادرە ئەوان دژی ڕای بۆچوونی پارت چاکسازی تورکمان بە شێوەیەکی ئاب ناڵێم ئەو شتە باش ئەنگۆ دان بەوە دادەنێن. بۆ کاروباری پێکهاتەکان هەر ئەندامی مەکتەبی سیاسی بەرەی تورکمانیە زۆریش بە خۆشحالیەوە هەڵوێستەکانیشی هەڵوێستەکی زۆر باشی هەیە. ئە بەس بەس هەوڵ بدەن فەرقتان هەبی لەگە پارتی. باوەڕی بە پێکەوە ژیانە لەگەڵ سەرجەم پێکهاتەکان هیچ. ئە بەس مونا خان هەموو ئەنگۆ ئەو هێزە کۆتاکان هیچ فەرقتان نییە لەگە پارتی یانی خەڵک ڕەخنەی ئەوەیە ئەنگۆ ئەگە حزبەکی جیان دەبی میتو. باشە باشە دا پێشنیاری ئێوە چییە؟ پێشنیارتان چیە بۆ کۆتاکان؟ وەڵا پێشنیازمان ئەوێ سەربەخۆ بن بچنە ناو خەڵک لەسەر ئیرادەی خۆتان گەشە بکەن ڕەخنە بگرن لە هەولێرێ ئەگەر شتەکی غەڵەت بوو دوایە تو نابێت نوێنەری تورکمانی دەبێت و نوێنەری کوردیش بی بەڵێ. بە شێوازێک پێناسەتان کردووە تەنها دەبێت لەناو چوارچێوەی خۆیدا دەنگی پێ بدرێتن. کاکە ئێمە لە هەرێمی کوردستاندا دەژین، بە مافی خۆمان دەزانین دەنگی گشتیشمان هەبی دەنگی تایبەتیشمان هەبیتن. ئەو دەنگە تایبەتەی دڵنیات دەکەمەوە دەنگیشم ڕیکۆردە و پابەندم بە قسەکانی خۆشم و بەرپرسیشم لە قسەکانی خۆم. من کە دەنگم پێ دەدرێتن لە دەنگی تایبەت تەنها لە پەیوەندیەکانی شەخسی خۆمە کە ئەمن خۆم پەیوەندیم هەیە لەگەڵ یان بە حۆی ئەوەی کە پێکەوە لە بەس مونا خان تخوا هەر بە پرسیار هاتە گۆڕێم. ئەوە نەبوو بە بە ئیعاز بیتن بە ئەمن یانی ئەتوو. هەموو تۆمەتانە لە ناشرین کردن و لە لێدانی کەسایەتی موناقاوەچیە بە عەکسەوە موناقاوەچی لە پێناوی لێدانی کەسایەتەکەوە بەهێزتریش دەبیتن و و سوورتریش بەس دەبم لە خزمەت کردن. مونا خان دیموکراسیەت زۆر خۆشە یەکێک لەوانە بە ڕاشکاوی قسە دەکرێ یعنی بەس بە ڕێزەوە وەنیە بەس ئێ باشە بە جدی ئەو جەماوەرە هەیە لە ناو هێزی زێرەڤانی یعنی هێز ئێستاکە یعنی چۆن توانیت ئەو هێزی زێرەڤانی جەزب بکەیت؟ باسی خەڵکی کوردستان دەکەم بە تەواوی پێکهاتەکانەوە ئەو ڕێزەی لە بەندە دەگرن بێ جیاوازی پێکهاتەکان و هەموو حزبەکان ڕێز لە بەندە و لە پارتەکەمیشان دەگرن و و لەگەڵ ئەوەشدا من خۆم زۆر یعنی بە شێوازێک ئێ بەس چۆن توانیت هەڵبژاردنێک بەڵێ لە هەڵ هەڵبژاردنێک بەپێی ئەو کار و خەبات و خزمەت و لە پێناوی پێکهاتەکەم و لە پێناوی خەڵکی کوردستان ئەتوانم بلێم دەنگەکی باش بەدەست دێنم بە پشتوانی خوا. ئەزانم ئەزانی چیە. ئێوەش هاوکارمان بن کارمان بۆ بکەن خەڵکی ئەم هەولێرن بۆ خۆم باوەڕتان خۆم بە پێ. پێکەوە ژیانە لە خزمەتتاندا دەبین. مونا خان ئەم پێم وایە ئەمن وەکو کوردەک دەبی نوێنەری تورکمان و ئاشووری و یعنی هەموو ئەوە بم هەموو ئاینەشتیشم یەزیدی ئەوە بم ئەوە نییە بەس لە بۆ کورد ئیش بکەم ئەتوش نابێ هەر لە بۆ مەسەن بڵێ ئەمن نوێنەری تورکمانم نا بەس دەکرێ مافی تورکمانت ئا یعنی بە نمونە بۆیە بۆیە ئەمن لەگەڵ ئەو ڕەیەتدام بازم لەگەڵ ئەوەشم یعنی دەبی ئەگەر حزبێکی جیات هەیە دەبی ڕەئی جیابی لە ناو خەڵکدا لە ناو خەڵکدا بڵێ کاکە ئەو لە پەرلەمان ئەمن نەمدیتە ڕۆژێک لە ڕۆژان ڕەئی جیابی لە لیستی پارتی. کاک قادر نادر با من با من شتەکی عەرزی برای خۆم بکەم ئەتوانی بچی بە هەموو شێوازێک لێکۆلینەوەکی بکەی بەرامبەر کارەکانی بەندە لە خولی ڕابردوو لە خولی چواری پەرلەمانی کوردستان و پێنجی پەرلەمانی کوردستان هیچ کارێکم وا نەکرد خوا بە زیادبی کە نەتوانم بەیانی بێمە ناو خەڵکەکەی خۆم شەرمەزار بم بە پێچەوانەوە زۆر بە شانازیەوە ئەتوانم بچمە ناو خەڵکەکەی خۆم ناو خەڵکی کوردستانی لەبەر ئەوەی دائیمەن یەکسانی دادپەروەری و بێ جیاوازکردن لە نێوان فراکسیۆنەکاندا، یانی فراکسیۆنی ئۆپۆزسیۆن هەبوو دەهاتە لای قەت هەبووە مونا خان؟ لەگەڵ یەکتر قسەمان دەکرد و هەرچی وا نەدەکرد کە بەندە لە دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستانە، ئەو لە ئۆپۆزسیۆنە من لە دەسەڵاتم، بە پێچەوانەوە ئەوە عیلاقەی کۆمەڵایەتیە ئەوە مونا خان ئەوە عیلاقەی کۆمەڵای من پرسیارەک لێکم قەت بووە تو ڕەئیت لەگە یەکێتی و گۆڕان بی لەگە پارتی نەبووبی لە هەڵوێستەک؟ بەنم. کاک قادر نادر. من ئەوەی بە شێوازێک وڵامت دەدەمەوە. بەڵێ. من پەرلەمانتار بوومە لە خولی چواریش لە خولی پێنجیش. بەڵێ. پڕۆژە یاسا کە دێتە ناو پەرلەمانی کوردستان بە واژۆی سەرجەم فراکسیۆنەکانی پەرلەمانی کوردستان هاتووە. هیچ پڕۆژەیەک نەهاتە پێشی من بێ واژووی فراکسیۆنێک بێتن یاخود بە تەنیا ئی پارتی بێ یاخود بە تەنیا یەکێتی بێتن. هەمیشە پڕۆژەکان بەو شێوازە پێشکەش کراوە کەوا واژووی پێکهاتەکانیشی تێدابی ئۆپۆزسیۆنیش دەسەڵاتیش. بۆیە ئێمە ناتوانین خۆمان بێ بەری بکەین بڵێن تەنها دەنگمان لەگەر یەکێتی بووە، ئێمە دەنگ بە پڕۆژەکان دەدەین، پڕۆژەکەش کە پەسەند دەبیتن دەبێتە یاسا لە بەرژەوەندی خەڵکی نا نا کوردستان زۆر دەبیت. شتە بوو مونا خان پڕۆژە یاسا هەبوو مەسەلەن هەموو حزبەکان لایەک بوون پارتی بە تاق تەنێ بوو لە سەرۆکایەتی وەکو هەرێم وەکو لەسە وەکو سەرۆک وەکو لەسە هەڵبژاردنەوەی سەرۆکایەتی هەرێم مەسعود بارزانی بە نمونە هەموو لایەک متفق بوون. سەرۆکایەتی هەرێم مەبەستت دەڵێ ئی ساڵی 2017 15 پازدەش پازدەش. پەرلەمانی کوردستان و ئەندامی لێژنەی یاسایی بووم و بەندە واژووم نەکرد لەسەر ڕاپۆرتەکەی بۆ ئەوەی بچێتە ناو دانیشتنی پەرلەمانی کوردستان بۆ ئەوەی ئەو بابەتە یەکلاکەرەوە بێتن، بەندە یەکەک بوو لەوەی کەوا ڕاپۆرتەکەی ڕێگر بوو لە تەواوکردنی ڕێژەی یاسایی، بۆ؟ لەبەر ئەوەی ئەو دۆخەی ڕابوردوو کە لە دۆخی هەرێمی کوردستان پێویستیمان بە ڕۆڵی جەنابی سەرۆکی مەسعود بارزانی هەبوو کە وەکو سەرۆکی هەرێمی کوردستان بەردەوام بێتن، لەگەڵ ئەوەدا کاک کۆسرەت ڕەسول کە جێگری سەرۆکی هەرێمی کوردستان بوو، ئێمە پێداگریمان دەکرد کە هەردوو بەڕێزیان بێگومان بەردەوام بیتن، سەرەرای نیگەران بوونیان لە ئێمە کەوا بێ ئەوەی پرس لە ئەوان بیکەین ئێمە ئەو کارەمان کرد، بەڵام من وەکو خۆم وەکو بەندە وەکو ئەندام بەس لە ئیسرائیل ئەوە لە تەن. ئەو کارەم کرد و شانازیش لەو کارەی خۆم دەکەم. زانی چیە مونا خان ئەمن ئەوەندەی متابەعەم کردی نەک ئەتوو هەر ئەو 11 ئەندامەی کۆتا هەموو نەتەوەکان ڕۆژەک نەماندیتێ ڕەئیتان جیابی لە پرۆژەکانی پارتی بۆیە خەڵک ئەو ڕەخنەی هەیە دوو. بەڕێ وەڵا ڕۆژەک با بە بیری برای بەڕێزم بهێنمەوە لە ئەندامی هەڵبژاردنی ئەندامی ئەنجومەنی کۆمسیاران بۆ ئەنجومەنی کۆمسیۆنی هەڵبژاردنی ڕاپرسی هەرێمی کوردستان بێ ئەوەی ڕاو بۆچوونی ئێمە وەربگرن کە کاندیدێک لە ناو پێکهاتەی لە ناو لیستی پارتی بۆ پێکهاتەی تورکمان لە ناو کاندیدەکانی یەکێتی بۆ مە پێکهاتەی بنەما و بە. نیە بەهەرحاڵ مونا خان کاتم زۆر گرتی و وتت دیدارم هەیە گوتت دیدارم هەیە. منیش خۆشحاڵ بووم سوپاست دەکەم مونا خان لەمە دو ئەگەر ئەوەیەک بوو ئەمن تەلەفۆن بۆ دەکەم ئەوە گفتوگۆ بکەین سوپاس دەکەم ڕێز پێیە زۆر سوپاس ناوی خانیەکان دێستا لۆ دەنێرم بەڵێ مەمنونم زۆر سوپاس منەخان زۆر سوپاس منی شەروە سەرچاو.